بەیتی سەرەمەڕ. ساڵی 1948 ڕۆژێک لە ڕۆژان، ئەو وەختە کە لە لوبنان نەخۆش بووم، لە ڕۆژنامەیەکی عەرەبیدا لە ژێر درۆشمی کۆشکی بلووریندا چیرۆکێکی کورتی ڕەمزیم خوێندەوە کە لە بوێژی تورک سەباحەدین عەلی وەرگیراوە. چیرۆک نزیکەی نیو ڕووپەڕی ڕۆژنامەی گرتبوو. هەرچەندە زۆر لە پەردەدا بوو، زۆر بە نهێنی پیاوی تێدەگەیاند کە مەبەستی چییە، بەڵام دیسان زۆر کاری کردە سەر مێشک و دڵم. پوختەی چیرۆکم هەر لە دڵدا بوو، تا هێنامیە سەر ئەو بیرە کە ئاوا پان و پۆڕی کەمەوە و هەرچەندی کێشی دێت ڕایکێشم و چی لە دڵمدایە بۆی بکەمە نێو ئاخن. ئەگەرچی بەشی زۆری من لە خۆمەوە پەڕ و پۆم لێ ناوە و پەڕم تێدا هەڵاویشتووە، بەڵام هەر لەسەرمە زۆر سوپاسی گیانی پاکی ئەو بوێژە بەرزەی تورک بکەم کە بناغەکە ئەو دایڕشتووە. بۆتە دابێکی تازە، هەرکەس شتێک دەنووسێ دەیکاتە دیاری بۆ کەسێک، منیش ئەو سەرە مەڕەی خۆم پێشکەش بەو کەسە دەکەم کە هەمووی دەخوێنێتەوە و خەڵکیشی لێ تێدەگەیەنێ. عەبدولڕەحمان هەژار، سووریا، دیمەشق، 23 یەکی 1957. حیکایەتخوان. شەوێک لە شەوی پاییز خوالێخۆشبوو مام باییز پیرێکی دنیادیدە دانا و زانا و گەڕیدە قسە ڕەوان گفت جوان شیرین ڕاوێژی زمان لە گوێی ئاگری مزگەوت سەعات گەیە شەش و حەوت ئەوە دەیگوت حیکایەت خۆش بوو بەدەر لە غایەت ئاوی گوێچکەی دامەوە وەهای بۆ گێڕامەوە. سێ تەمبەڵ. هەبوو نەبوو لە زوودا لە دەورانی پێشوودا سێ زەبەلاحی بێکار، چەورە و شەلاتی ناوشار، دەست و پێ سپی و تەمبەڵ، پیس و بۆگەن و چەپەڵ، یەک لە یەکتر خوێڕیتر، هەر بۆیە بوون یەکدیگر. نانی بە ڕەنجی شانی هەر ناویان نەدەزانی، بە خواهیش باو بە زۆری، دەژیان بە مفتەخۆری. هەر شەو دەچوونە ماڵێک 316 ساڵێک، سەلام مەلێکم حەمە، میوانی تۆینە و جەمە. ئا توخوا پور خانم جان تۆزێک کەرە و سێ چوار نان. چبڵا بۆ خوشکە ڕابی نابێ تۆزێک بۆ خوا بی. ترخێنێکمان بۆ لێنێ ئاهی دڵمان بشکێنێ. چەند ساڵێ وا بەڕێ چوون تا لای خەڵک بۆژۆ بوون. کەس بەڕبەی نەدەپێوان ناچار دایانە کێوان. شەوێک لێرە یەک لەوێ هەر نانە زگ دەست کەوێ. وا فێربوون ماڵانگەڕی سەگیان پێ نەدەوەڕی. هین چوختی ببوون لە سواڵ مەلا فڕێی دا مەتاڵ. شێخان لە بەریان بەزین بەتاڵیان کرد خوانیزی. دێوانە کەوتنە هاوار سەریان دا لە بەرد و دار. گوتیان چیان بۆمان نەهێشت با بیان خۆین لە باتی چێشت. تەمبەڵ باشی زەمانە ترسان بیان خۆن دێوانە. بە ناچار دایان بڕیار یەکجاری بچنەوە شار. شارێکی مەزن. لە کەلێ وەسەر کەوتن، ماندوو بوون تۆزێک خەوتن، هەڵسان نۆڕیانە چواردەور دنیای ساماڵی بێ هەور، لە دوور شارێ دیارە، پڕ گومبەز و منارە، پڕ قەڵا و باڵەخانە، عەجایبی زەمانە، نە سەری دیارە نە بن، هەزار شەیتان لەکاون، شەقامی هەزار هەزار ڕاکشاون لە گەرووی مار، هەزارە زیلەی ناو شار، زیاد لە ئەندازە و ژمار، وەک لەشکری مەل و موور، ڕەش دەچوون دەجمین لە دوور. تەمبەڵ ماتی دای گرتن دیتیان تارمایی مردن چۆن بژین لەو شاری پڕ ئێمەی خوێڕی و شڕ و وڕ لەبەر زۆر بیرکردنەوە خەونوچکە دەیبردنەوە یەک لە هەمووان پتر سەگ پێیان دەگوت قوڵی بەگ لە پڕ سەری هەڵبڕی دە ئاواڵان ڕاخوڕی سەر بەرە ژێر با بچین فێڵێک هەیە پێی دەژین چۆن فێڵێ شەیتانییە بەشم لە زۆرزانییە لە ڕێگە تێی گەیاندن لە دڵ و مێشکی چەسپاندن. ژیان لەو شارە. هاتن گەیشتنە ناو شار پێدا گەڕان سەر و خوار لە هیچ کوێ جێی وا نییە بێکاری تێدا نییە نە دەوڵەمەند نە هەژار نە گەدایە و نە خونکار نە زۆردارە و نە بێزۆر وەک یەک سپی و ڕەش و بۆر هەموو کەس دەکا کارێ چی پەیدا بوو ئێوارێ دێتە ژمار و دەفتەر دابەش دەکرێ بە قەد سەر کێ لە کار ئازاتر بێ دەبێ بەشی زیاتر بێ هەر کەس کاری نەدەکرد بێ نان لە برسان دەمرد. ئیتر بە میرات نەبوو، کوڕی خان و خاد نەبوو، دەوڵەمەندێک مندار بێ، یەکەم سوودخۆری شار بێ، کوڕێ جاشەکەری بێ، بێ شەرم و سەرسەری بێ، زمان پیس، دەم بۆگەنی و بە هۆی لیرەی مام تۆپی و ببێتە گەورەی کۆمەڵ، کەر دەبەر کا پێستە کەڵ. لێی نەبوو کوڕی ئاغا، شەو بنوێ لە وەتاغا، بە ڕۆژ بچێتە ڕاوێ، بە تاژی و تفەنگ باوێ، ئارەق نەچێتە چوێڵی، بژی بە حیزی و دێڵی، تەماح کاتە خێزانی جوانی ڕەعیەتەکانی بێ ماندوو بوون بێ هەوڵ بپۆشێ چەکمە و کەوڵ کەواو پاتۆڵ ئەسپی چاک لە دواڕۆژ بێ ترس و باک. نە بەگ بوو نە بێگاری نەک وەکو کوردەواری. جووتێری دەستقەڵشاوی، بەهرەی دێم و بەراوی، ئارەقی نێوچەوانی خۆی و مناڵەکانی، ساڵ 12 مانگ ماندووبوون، دەرکەوێ تاریک و ڕوون، لەبەر بڵێسەی هەتاو، لە دروێنەدا چەماو، بە پشتی کوڵ هەتا شەو تا لابەلای دەخا خەو، مناڵ هەر یەک گوێی کارێ، بگرێ هەتا ئێوارێ، نە خوێندنگا و نە دەرمان، چاویان پرووژ لە گەرمان، بێ چلک و بەرگ و پێڵاو، لە ئەسپێ و کێچا خوراو، ڕووت و قووت تەواوی ساڵ، نانیان جۆ و زوڕات و گاڵ، زستان لەرزی و بێ ئاگر، لەوان جێ خۆشتر مامر، گەنم و تووتن پەیدا بێ، هەرگیز دەنکیان بۆ نابێ. پێکهاتووی ساڵ بە خڕی بۆ ئاغا و ژن و کوڕی، ئاغا بیکاتە قومار، خانم خەرجی کا لە یار، کوڕ بکڕێ جلە تاژی، جەیران لەسەرمان ناژی. نە شێخ نە تەکیە هەبوو، نە دەروێش و حاووحوو، نە دێوانەی ئاگرخۆر، نە سۆفی چڵکن و بۆر. هەموو کەس پاک و خاوێن، هەڵکراو، چاک و داوێن. نە زیندان بوو لەو شارە، نە کوشتن نە قەنارە، نە جوێندان نە هەرا و شەڕ، نە فەڕ و فەرەج نە گەڕ. نە دزی نە گیرفانبڕی، نە کینە و نە دڵپڕی. نە هەتیوی کۆڵانگەڕ، نە سیلداری چرچ و لەڕ. نە ژنی برسی و بێچارە، ئابڕووی بدا بە پارە. دەرمانگا و نەخۆشخانە زیاد لە پێویست هەیانە. مناڵ کە تازە دەبوو، کۆمەڵ دایک و بابی بوو. دایک دەچووە زانگەوە، بە زیوی هەژمانگەوە. مامانی ژیر و زانا، یاریکار بوون لە زانا. نێوکبڕین، پرچکدان دەیکرد بزیشکی چازان. دەیانکوتان بێ بەرتیل بۆ ئاوڵە و چاوخوڵکە و سیل. تا لە زانگا دەترازا دەبوو بە گوێزی ئازا. دایک سێ مانگ وچانی دەدرایە دەوری زانی. کێ مناڵی زیاتر بوو لەوی تر بێخەمتر بوو. لە سێ مناڵ بەولاوە بەراتی بۆ دەبڕاوە. کێ دە مناڵی بوایە مووچەیەکیان دەدایە. باب و دایکی پێ دەژیان خەنی دەبوون لە خۆشیان. تەمەن ببا 50 ساڵ پاڵی دەداوە لە ماڵ. ژینی بەڕێوە دەچوو هەر شار نەبوو، بەهەشت بوو. تەنیا عەیبێکی هەبوو، زۆر خوێندنی لێ نەبوو. لەبەر زۆر عاشقەکاری کەمتر بوو خوێندەواری. هەتا دوو سێ پۆل مناڵ دەیخوێند و دەچۆوە ماڵ. چەند لاویان هەڵدەبژاردن بۆ لاوەیان دەناردن بچن بژیشکی فێربن. نەدەزانرا کە خوێندن بۆ ژیان و کار بژیوە، کار بێ خوێندن هەتیوە. نەیاندەزانی هەر کەس کەم بخوێنێ و بڵێ بەس ڕەنگە فێڵی لێ بکرێ، نێزیکە فریو بدرێ. بێجگە لە زۆر زانستی نەیان بوو پێداویستی، نە دەرد و خەم، نە کزی، نە لە ژیان وەرەزی. کار کە نەدەما ئێوار لە هەموو سوقاقی شار دەنگی موزیک بەرز بوو، موزیک هەزار تەرز بوو، دەبوو بە بەزم و سەما جێگای کزی نەدەما. قاقای لاوان و پیران خەمیان دەدا بەر شیران. تا نیوەشەو کوڕ و کاڵ دەچوونەوە بەرەو ماڵ، لە خانووی خۆش و گەرما، لە نوێنی پاک و نەرما. لێی وەردەکەوتن بێ هۆش دەیاندیت سەد خەونی خۆش. کێ بێ ئەو دەورە تێکدات هەر دە خەونیش نەدەهات. کۆشکی بلووری. تەمبەڵ بە شارا گەڕان، دەڕۆین و دەیان نەڕان، ئای لەو شارە چەند پیسە، ئای بەخت و چەند نەگریسە، شاری وا ئابڕوو چوونە، نە جێی ژین و لێ بوونە، کێ بیستی لە ڕووی زەمین، شار بێ کۆشکی بلوورین. کۆشکی بلوورین کوانێ؟ ئەوە بۆ کەس نایزانێ؟ وێران بێ ئەم وڵاتە، بێ بلوورین قەڵاتە. وایان بە قەورە قیژان، حەشاماتیان هارووژان. خەڵک بە سووڕمانەوە وەرامیان دەدانەوە، بۆچی ئەو کۆشکە بۆ شار؟ خۆ نە ئاشە و نە عەمبار، نە بەرگە، نە نان، نە ئاو، نە جاو، نە دراو، نە پێڵاو. تەمبەڵ بە قاو و بە قین هەر پێیان پێدەکەنین، ئەی خەڵکینەی هیچ نەدیو، نانەجیب، هەتیو مەتیو. هەر نان و ئاو دەزانن، هەموو بەندەی زگتانن، پێتان وایە بەڕێچوون هەبێ هەموو شت بە توون. نەجیبی و بەرزی گیانی هەر مەعناتان نەزانی. کوێ بێ کۆشکی بلوورە لە ڕەحمەتی خوا دوورە. گەپجاری شاری دیکەن بۆ گاڵتەجاڕ حەنتیکەن. وا بار دەکەین لە لاتان ڕوو دەکەینە وڵاتان. لەو جێی بەڕێ و جێ بێ کۆشکی بلووری لێ بێ. ئەم باسە دەکەین بە قاو ئابڕووتان دەچێ تەواو. لە ناو گەلان شەرمەزار دەبن و دەکەونە بەر زار. شەندە و مەندە. خەڵکی شار بیستیان ئەمە، کەوتنە چپە و هەمهەمە. لاوان گوتیان هەر ئێستە کۆشکی بلوور پێویستە. کارمان بێ کۆشک گەندە، کەم نییە شەندە لە مەندە. چۆن خەڵکی تر هەیانە، لە چاو ئەوان چمانە؟ ئابڕووی شاری خۆ نابەین، دەبێ ئەم شەرمە لابەین. کۆشکی بلوور لە شارە، وەک خاڵە لە ڕووی یارە. پیریش گوتیان کەوا بێ، بش بێ زیانی نابێ. ڕوویان کردە سێ تەمبەڵ. نەک سێ تەمبەڵ، سێ دەغەڵ. گوتیان ئەی پیاوی زانا، ئەی لە عەقڵا توانا، وەک لە دەردان دەزانن، هەر بۆ خۆشتان دەرمانن. کۆشکی بلوورین چییە؟ زانستیمان پێی نییە. دە ئێوە تەشریفتان بێن، بۆمان دانێن ڕێ و شوێن. لەنگۆ بیر و لەمە کار، لەم شەرمە ببین ڕزگار. بە گورگیان گوت ببە شوان دایدایە قوڵپی گریان. گوتیان گورگە دەگری بۆ؟ گوتی دەترسم لە درۆ. تەمبەڵیش گوتیان های های جا ئەوە چۆن دەکرێ و کەی؟ ناتوانین لێرە گیر بین، لە ناو شووشەدا پیر بین. گەڕیدەین شارە و شار لامان خۆشترە لە کار. خەڵکە سەریان گەرم بوو، دڵڕەقیش دڵنەرم بوو. لێیان دەپاڕانەوە، دڵخۆشیان دەدانەوە. وتیان سا سوێند و ئەدەین بیکەن هەرچی پێو دەکەین. گوتیان سوێند و بۆ دەخۆین چوون دەڵێن وا ڕێ دەڕۆین. قوڵی بە قوڵی نا. قوڵ بەگی چەمبەری تەپیەکی نا سەر سەری، کلکەڕێویەکی تێ خست، سێچوار شیشۆقەی وێ خست، فەرەجیەکی پان و پۆڕ، گوڵینگەی پێدا کرد شۆڕ، پێنج شەش دریژە و زنجیر، لە فەرەنجی کردن گیر، سمێڵی لێ کردن قیت، چاو بە چاویلکە بوون زیت، پانتۆڵێکی دەلینگ فش، دەق نەشکاو و خشە خش، مامزە و چەکمە و جیڕە جیڕ، هەرا و قیڕە و شیڕە شیڕ، هەروا بەم فاک و فیکە بوو بە پیاوێکی دیکە، بە هەیبەت و مەترسی جێگیر بوو لە سەر کورسی. تەمبەڵی دووهەم. دووهەم تەمبەڵیان هێنا، ڕیشێ درێژیان لێ نا، چاویان ڕشت بە کل و کلتوور، دە پێی کرد ئێمەنی سوور، تەزبیحێ هەزاردانە، دە ملیان کرد شێخانە، لە سەریان بەست شاڵی شین، ناویان نا شێخ محیەدین. وا لە بەر چاو زل ببوو، پیاو زەندەقی لێی دەچوو. هەواڵەکەی تر. سێهەمیان بە ڕووخۆشی بەرگێکی ڕەشی پۆشی، سێ چکۆحی لە بازان، ناویان لێ نابوو چازان. جل تا بڵێی فش و فۆڵ، سێ چوار گەز کرابووە قۆڵ، کڵاوێک لە سەر سەری، کڵاوی چی؟ لەنگەری. وەکوو گوێ کەری جرجاڵ سێبەری بۆ 500 ماڵ. کەوشی بریقەداری، ڕەوتی بە لنجە و لاری، قەڵەمێ زل لە سەر دڵ، کتێبێک لە بن هەنگڵ، تا بزانن ئەم ئاغاشە قانوون ڕێکخەرێ باشە. یاسای تازە. ئاڵقەی یاسا تێک خرا، زنجیر بۆ گەل ڕێک خرا. یەک، ئەو کۆشکەی ساز دەبێ، پڕ لە خۆشی و ناز دەبێ. کۆشکی بلوورە بە ناو، پێی هەڵمەکاڵێن بە چاو. دوو، هەر کەس پێی بڵێ خوار، یان جوێن دا بە بەرد و دار، یان لێی کار نەکا بە دڵ، یان لە بێگار بکا سڵ، دەکوژرێ لە دنیای ڕوون، لە قیامەتیشە مەلعوون. سێ، هەر کەس لە زۆر و کەم، لێی داوا بکرێ هەردەم، نەیدات بۆ کۆشکی بلوور، دەکوژرێ بە پێی دەستوور. کار لە کۆشک. دەست کرا بە کار، ئەمجار لە خۆشتر مەڵبەندی شار، هەزار خانوو تێک درا، بنگەی کۆشک ڕۆ نرا، بە هەزاران کارگەر، لە حەد بەدەر بارەبەر، ڕەمڵ و بەرد و قوڕ دێنن، بناغە دامەزرێنن. چی پشتە و عەرەبانە لە کەرستە کێشانە. موهەندیس و میعماران، دەستڕەنگین شیرنکاران، دەستیان دا دەست کارگەر، بناغەیان بردە سەر، بە بلووری تواوە، پایە بەرز کراوە. هەرچی دارتاشی باشن وا پەنجەران دەتاشن چەند ئاسنگەر پێویستە نێونووس کران لە لیستە هاتن تەونگەر باشان چنیان قاڵیچەی کاشان نان و پێخۆری پیاوان لەسەر هەتا بناوان ماست و ڕۆن گۆشت و پڵاو قاوە و چایی بە لێشاو دەبوو بیگەن خەڵکی شار بە تۆن بە بار بە خەڵوار زۆریان لات هەڵبژاردن سەرکاریان پێ سپاردن زۆر خوێڕی و پەست و بێ هەست بۆیان بوونە داری دەست خەڵکیان لە بێگاردا کوشت تا نهۆمێکیان داڕشت. وتاری قوڵی بەگ. سێ تەمبەڵ چوونە ناوی، ڕۆژی حەفلەی تەواوی، خوتبەی بۆ دان قوڵی بەگ. کە ئەی گەلی بە ئەمەگ، ئەی پاڵەوانانی کار، ئەی ڕەنجدەرانی هێزدار، نهۆمێکتان تەواو کرد، ناوبانگی خۆو بڵاو کرد. ئافەریم، سەد ئافەریم، ئەوی من لە ئێوە دیم، بە هیچ کەس وا ناکرێ. کەس وا بەرگە ناگرێ. بەڵام نهۆمێک چییە؟ شایستەی شارتان نییە. لەسەرمان پێویستە زوو تەواو کەین نهۆمی دوو. ئەوی ئێستاش هەمانە بیپارێزین مەردانە. جا قەزاو لە گیانی من، بە خۆ خۆش مەکەن دوژمن. کێ دارا یان نەدارە، تەقسیر نەکا لە پارە. ماڵی دنیا هیچ نییە، نێوی چاک ئەبەدییە. کێ ئازایە کار بکا، کاری بەرد و دار بکا. فکری باشمان بۆ کردوون، میداڵمان بۆ داڕشتوون. لە زێڕ و زێوی ئێوە وێنەی خۆمی وا پێوە. کێ زۆر ئازا و گوێگر بێ، کێ پیتاکی پتر بێ، نیشانێکی دەدەینێ، دەی چاوم هەر سبەینێ دەست پێکەین دووەم نهۆم لە منو کەوێ کوڕی خۆم، ئەگینا کارمان لەنگە، لە قاتێک جێمان تەنگە. فەرموودەی شێخ. ئەمجارە شێخ ڕدێن زل، دەم بۆز و چاو پڕ لە کل، سەرشین وەکوو دارەبی، پاش چەند وشەی عارەبی، فەرمووی کۆمەڵ بزانن ئەگەر خاوەن ئیمانن، دەبێ ئەم کۆشکە ساز کەن، ئێمە لە خەم دەرباز کەن. هەر کەس بۆ قاتی دوایی کار بکا بە ئازایی، ماڵی خۆی پێ ببەخشێ، هەر تا کۆشک بنەخشێ، لەو دنیا پاش مردنێ 70 کۆشکی دەدەنێ. 70 حۆریان تێدایە، هەر یەک نرخی دنیایە. کێ نانی خۆ مناڵی، مافووری چاک و قاڵی، بێنێ بۆ ئێمە بیخۆین، ڕایخەین لەسەری بڕۆین، لە ناو بەهەشتی بەرین، تێر دەخوا شیر و هەنجوین. کێ لە دنیا فەقیرە، لاتە و کزە و زویرە، کێ زۆر پیس و چڵکن بێ، ئەسپێور و ڕشکن بێ، لە قیامەت زۆر لە پێشە. بەهەشت خانی دەروێشە. دەڵێن تۆ بۆ وانی، بۆ وا خاوێن و جوانی؟ حیسابی من جیاوازە، شێخ لای خوا کاری سازە. ئێوە زاهیر دەڕوانن، لە باتین چ دەزانن؟ ئێمەی زاهیر داپۆشراو، باتین بێ دەرپێین تەواو. بە زاهیر کە نان خۆرین، بە باتین هەزار جۆرین. ژنمان دەبینن جوانە، سەرسوورە و بن هەمبانە. جا لە من و کەوێ کوڕگەل، بۆ ڕێی خێر هەڵکەوت هەل. دەست پێ بکەن زۆر مەردانە، خودا و شێخ لەگەڵتانە. یاسا دیسان. ڕەشپۆشی یاسا ڕێکخەر ئەمجار هاتە سەر مینبەر گوتی قانوون ئەفەرموێ هەر کەس هەیە و لە هەر کوێ. با بێنین بۆ کۆشکی چاک نوێن و پۆشاک و خۆراک، برنج و ڕۆن و کوتاڵ، گیسک و کاوڕ و پووڵ و ماڵ. چی لە بەرد نەرمتر بێ، لە بەفر گەرمتر بێ، کۆشکیش دەبێ وەرگرێ، نەهێنێتە بەر گرێ. کێ بە کار و ئازایە، ناشێ خۆ بداتە دوایە. ماندوو بێ تا دەتوانێ، خۆ بە ماندوو نەزانێ. با بخوا هەزن و جۆ، پێ خۆر ئاو گەر نەبوو دۆ. بسازێنێ بە بەشی، تووش نابێت چارەڕەشی. کێش بێ شەرمە و بێ کارە، تەنپەروەرە و نازدارە، گوێ ناداتە عەیب و عار، وەک نیسکە بێ پشت و بار، لە ڕێگەی چەند قرۆشێ حەیا و شەرەف دەفرۆشێ. زۆر قەڵب و تەوەزەلە، بێتە لامان بە پەلە. بەخێویان دەکەین زۆر باش، دەبنە گزیر و سوورباش. دەستیان دەگەڵ دەستی مە، پێک بێنن مەبەستی مە. کارمان بە ئیوا زۆرە، دار ناقەڵشێ بێ هۆرە. دڵخۆشکەرە. ئازادن بە پێی قانوون. ئای چەند خۆشە ئازاد بوون. ئەگەر دەمرن لە برسان، یان دەتۆقن لە ترسان. سواڵ کەن زەلیل و زەبوون، شەو لە بن پردان بنوون. کەس حەقی نیە لە سەرتان، قانوون بۆتە لەمپەرتان. ژن کە برسی و بێ نانە دەچێتە قەحبەخانە بۆ نانێ خۆی دەفرۆشێ دەرد و زووخاو دەنۆشێ گەواد ئازادە بیکڕێ لێیدا بیکوژێ بیبڕێ بە منداڵی نەخوێنن یان باش نەیان عاملێنن یان بەبێ دەرمان بمرن یان قەت ڕێی چاکە نەگرن دەتوانن چونکە قانون ئەو ڕێگەی پاش کردوە ڕوون. کێ فێڵباز لێ ناوتان، بدزێ زێڕ و دراوتان، بە سوودخۆری و شیربایی، بە تاجری و ئاغایی، یان بە شێخی و دەروێشی، بە مارگری و بەنگکێشی، یان بە سواڵ و سەدەقە، بە قانوون خاوەن هەقە. کێ لێمان بێت ناڕازی، دەست کا بە چەنەبازی، لە سەر هەژار بێتە جواو، بۆی بخوازێ نان و ئاو، کار و پێڵاو و پۆشاک، خانووی خاوێن و ڕووناک، نەخۆشخانە داوا کات، بۆ چاری دەرد هەرا کات، بێژێ خوێندن پێویستە، ئەو کەسە کمونیستە، بە قانوون گوناحبارە، جەزای حەپسە و سێدارە، لە شەرعیشدا کافرە، جێگای لە ناو ئاگرە. قانوون دیموکراتییە، شتی وا باش هەر نییە، لە ڕۆژهەڵات بەولاوە هەر ئەم قانوونە باوە. خۆم بەختەوەر دەزانم ڕێکخەری قانوونتانم، جا ئەی کۆمەڵی ئازاد، ئەی دڵشاد بە عەدڵ و داد، لە سایەی ئەم قانوونە ئێستا ڕۆژی یەکبوونە. مل لێنێن ئازا و جەسوور تەواو کەن کۆشکی بلوور. زووی تێدا ڕۆ بنیشین، کە زانیمان بێ ئیشین، ئەوسا خۆشی لە خۆتان قانوون زۆر دەکرێ بۆتان. هێندە و بۆ درێژ دەبێ سەرتان تێدا گێژ دەبێ. کارداری کارداری کۆشک، کێ لە هەر کوێ تەمبەڵ بوو، لە پیاوەتی پووچەڵ بوو، کێ کەیفی لە کار نەبوو، بە هیچ شەرمەزار نەبوو، ڕووی لە کۆشکی زل دەکرد، دادەمەزرا دەست و برد. بوونە کارداری خوونکار، کوتەکی دەستی زۆردار، زۆر خۆشیان هاتە بەر چاو، بێ ماندوو بوون نان و ئاو. بوون بە سێ بەش ئەوانە. کامەی تەمبەڵتریانە دەبەریان کرد کەوای شۆڕ، زل و سەوز سەر و پۆڕ. تا بۆ کار خەڵکی هان دەن، کۆشکیش قایم نیشان دەن. نامووس و دین پێخوست کەن، بە درۆ حەدیس دروست کەن. بەرنە مێشکی حەشامەت، کە تا ڕۆژی قیامەت، ئەو کۆشکە هەر دەمێنێ، هیچ هێزێک نایڕووخێنێ. کێ بیر کات لە ڕمانی، دەمرێ بە بێ ئیمانی. لەوی زۆر سەگ و زۆرزان، کۆنە چەکمەڕەق و خان، دەستێکیان گل دانەوە، هەر لە کۆشکا مانەوە. چی ملهوڕ و ئەحمەق بوون، بێ مێشک و کەللەڕەق بوون، زۆڵ و دەستبڕ و چاوشۆڕ، ڕوو ناخۆش و مچ و مۆڕ، زمان شڕ و داوێن پیس، بوونە چەکدار و پۆلیس. قایش و قروش، جل و بەڕ، شیر و خەنجەر و وەڕوەڕ، وایان لە خۆیان دەکرد، زراوی خەڵکیان دەبرد. هەرچی کۆشک دەیفەرموو جێبەجێیان دەکرد زوو. زیندانیان دروست کردن جێگای ڕزین و مردن. تا هەر کەس بۆیان نەلوێ جێگەی هەبێ لێی بنوێ. پیتاکێکیان کە دەستان پشتی بازدەریان دەشکاند. دراو بۆ کۆشک چەندە بۆ خۆشیان دوو ئەوەندە. هەر کەس گوتبای وا نابێ دەبوو ماڵی خرابێ. دەڕزێنرا لە زیندانان، دەکرا بە تۆزی بانان. دەست کرایەوە بە کار. سەر لە نوێ خەڵکی ناوشار چوونە ژێر بار و بێگار، جاران کە بە نەرمی بوو ئەوجار بە بێشەرمی بوو. کار دەکرا بە کوتەک و جوێن، ئارەق تێکەڵ بوو بە خوێن. گەلێک پۆلیس و چاوەش لە سەر فەعلان کرا بەش. هێندێک دەچوونە بازاڕ لە ناو خەڵکیان دەدا جاڕ، زوو بن نان و جل بێنن، خێراکەن ڕامەمێنن، گۆشت و هێلکە و شیر و ڕۆن، تووتن و پەڕ و عەتر و بۆن، ماش، برنج، نۆک و نیسک، بزن و مەڕ، کاوڕ و گیسک. خەڵکی کۆشکیش هێندین گۆن زۆریان دەوێ تێر بخۆن. کۆمەڵ گشت تیرە و گەلی کەوتە سەر ساجی عەلی. نەما بیخۆن توند و شل غەیری سوێند بە کۆشکی زل. ئەو کۆمەڵە هەژارە ڕزگار دەبوون لەو کارە، کارێ تر دەیگرت جڵەو ببوو بە تڕی خوسرەو. بێگار هەر نەدەبڕاوە، هەر لەو کۆشکە گڵاوە بە دوان ڕانەوەستا کار، نهۆم بوو بە سێ و چوار، هەمووش هەر جمەی دەهات لەبەر زۆری حەشامات، گشتی نانخۆری تەمبەڵ ڕژد و چنۆک بە گێچەڵ، هەر وا زۆر دەبوون خوێڕی، خوا وەخێری نەگێڕی. دانیشتووی ئەو سەرایە لە گاڵتە و گەپ و کایە، لە خواردنەوە و لە مەستی، لە بەر شەهوەت پەرستی، لە بیری ژیان خۆشی، کەوتنە بیری بێ هۆشی. فکریان نەدەکرد جارێ، هەیاران، خەڵکی شارێ، نان و ئاومان لە سەریان، جلمان داکەند لە بەریان، پاروومان لێ ڕفاندن، گێسکیشمان لێ کڕاندن، ئاخر جارێک، ئاوڕێک، لە هەزار مەڕ کاوڕێک، شتێکیان بدەینەوە، بیرێکیان لێ بکەینەوە. پیاو مانگایەک دەدۆشێ شیر و ڕۆنی دەفرۆشێ، دەیسپێرێ بە گاوان بیباتە مێرگی پاوان، بە دار لێی نادا بە قەو، دەیباتە تەویلە شەو، لە ترسی قوڕ و گەنەی دەدۆزێ کلک و چەنەی، هەر بکۆخێ لە سەرمان دەیگاتە سەر بە دەرمان. تاژێکی هەیە بۆ ڕاو، لەبەر خەو چاو هەڵمساو، کلک لە گەڵۆز بۆ گەن، نان بێنن بۆ سەی ڕەسەن، تا پاییز بەخێو دەکرێ کەروێشێ بگرێ و نەگرێ. بەڵام مسکێنی هەژار، پۆڵای پاڵەوان لە کار، ئارەق ڕژێن و جووتکەر، دازوەشێن و ڕەنجبەر، بەننا و جۆڵای کوتاڵچن، فیتەری پۆڵا و ئاسن، لە سەر هێزی کارگەر زەوی گرتوویە لەنگەر، چۆن وەک سەگی نەزانن، وەک مانگای لێ نەڕوانن، ناترسن ئەو عیفریتە، ئەو سەر مەڕی چاو زیتە، ڕۆژێک لێیان ڕاپەڕێ، تەخت و بەختیان وەرگەڕێ. کاتێ پێوانە پڕ بێ بیکەیە سەر لێی دەڕژێ. لەوێش پێوانە پڕ بوو، خەڵکی شار حاڵیان شڕ بوو. پیاو هەتا دەوڵەمەندە، ترسەنۆکە و دەربەندە. دەترسێ تاڵان بکرێ، قەرزی لای خەڵک بخورێ، نەوەک موڵکی لێ ببڕن، زیژی گامێشی بدڕن، بەڵام هیچت نەمێنێ کێ چت لێ بستێنێ؟ بەزمی ڕووتی، دەڵێن هۆلاکۆ جارێک دەچێتە دەوری شارێک. دەڵێ لە چووک و گەورە هەر کەس پێو وایە چەورە دەری لێ بستێنن دڵی هەژار مەشکێنن. لە بنەوە ناردی پیاوێ لە شار بگێڕێ چاوێ. دێتەوە دەڵێ ئاغا تەواو بە شارا گەڕام بازدەر بار لە سەر لێون ئی زۆر زل قوڕ بە پێون. دەڵێ کێ بۆتە حاجی هەزار لیرەیە باجی. کێ لەوان نەویترن خۆ ئەندازەی بگرن. نامەوێ چیان بمێنێ. جاسوس خەبەرێ دێنێ خەڵک کەمیان وەڕەزن هەر حاجین تۆزێک کزن دەڵێ حاجیان تاڵان کەن جا وەرن بۆم بەیان کەن. جاسوس دێ بە پێکەنین کە ئەی خانی سەرزەمین بەزمێکە بەڵام بەزم کەس نەما بڵێ ئەزم کەس ئاگای لە کەس نییە فەرقی شێخ و قەس نییە تێکهەڵدانە و شەڕەشەق چڕە و گوڕە و چەقەچەق هەڵپەڕکێ سێجرتی سەرچۆپی حاجی گرتی قازی گۆرانیان دەڵێ مەمڵی مەمە و سەوزەڵێ. خانی وشیار و زانا بڵیمەت لە جیهانا دەڵێ نامە با ڕاکەین شارێکی تر پەیاکەین بەزم بەزمی ڕووتیە هەڵپەرکێی نابووتیە چیان نەما لێی بترسن وا لە خۆشیان دەڕەقسن بێنە سەرمان ئەمانە ڕووت ئاگری بێ ئەمانە قەت یەکێکمان ناهێڵن زوو کەن بەجێیان بێڵن. سمێڵ دانان. وا لێرەش خەڵکی شاری کەوتنە بەزمی هەژاری، هێندەی ماڵیان خورابوو هێندەش ترسیان نەمابوو. ڕۆژێک لە کۆشکی بلوور دەستوور درا بە مەعموور، ئەویش تێ هاڵاندن گەڕ، دەبێ بێنن سەر و مەڕ. وردە و پیر و هەرزەکار، چیان هەبوو دار و نەدار، دوامین قۆشەی هەیانە بردیان بۆ تەمبەڵخانە. وتیان ئاخر کوا ئینساف؟ تاڵان کراین ساف لە ساف، گوتمان کۆشکی بلووری زۆر شتێکە زەرووری، خۆ نەمانگوت هەزاران لە تەمبەڵ و بێکاران ببنە نانخۆری بێ ئیش، سمێڵمان نایە سەر ڕیش. پێمان ناڵێن چین ئەوە، بۆ کوێ دەچین هەر هەوا؟ قووت و داکوڵاو و کاڵ، زگتان تێڕە یان جەواڵ، ئەو هەمووی دە کوێ دەنێن؟ کای ئێمەیە ئەی کادێن؟ تێکەڵەکە. قوڵی بەجی عەنتیکە زانی بەڵا نزیکە، بە سەد قانوونی ڕەشپۆش ئاگرێکە نابێ خامۆش. بە زۆری دانامرێ، بە بێ نەرمی ناکرێ. بۆی کەوتە کلکە لەقە، وتی، چی دەڵێن حەقە؟ فەرموون، فەرموون وەرنە ژوور، ببینن کۆشکی بلوور. دیمۆکراتی دەنوێنم، ڕەئیەتی خۆم دەدوێنم. حەقتان هەیە بپرسن، داوای جواب کەن، مەترسن. وتیان، ئەی خاوەن شکۆ، گەر گران نایە لە تۆ، بێژە ئەو کۆشکی وا زۆر، چۆن وا پڕ بوو لە نانخۆر؟ چلۆن ڕیشەی مەو کێشا؟ ئاخر ئێوە لە پێشا سێ کەس بوون هاتن پێرار، چۆن ڕابوونە 3000؟ گوتی، ئۆ، ئای کوڕانم، وەرامتان باش دەزانم، من زۆر بە گۆڵمەز فێرم، وەرن بۆتان بژمێرم. ئەم ساڵۆنە زەلامە بۆ ڕۆنیشتن جێگامە، ئەو ژوورە لێی دەخۆم نان. ئەوەش بۆ قەند نەکێشان. دیوی قاوەیە ئەوە، ئەوەش جێی چێشتەخەوە. هۆش حەرەمسەرایە سەد ژنێکی تێدایە. ئەی بە گوتەنیش ئەوان بۆ بەزم و گاڵتەی شەوان. بە ڕۆژ لە کاری ئێوەم، شەویش تا ڕۆژ لەو نێوم. ئەم ئەفەندیەی وا قۆزە، وا بەدەعیە و بە پۆزە، کۆمەگم دەکا بە بیر، نێوم لێناوە ئەمیر. ئەوەش کۆمەگە بۆ ئەم. خۆتان ببژێرن سەرجەم، 30 40 کۆمەک بۆ کۆمەک هەمووی خان و ئاغا و بەگ. ئەمیان قاوەچی خۆمە، بەگزادەیە، نە دۆمە. ئەوەش کۆمەگی ئەوە، وەک هی پێشوو بیرکەوە. دە کەس چرا هەڵکەرە، 40 کەس دەسک لێدەرە، پێنج شەش کەس مێش دەکوژن، جلشۆرمان 22 ژن. دە کەس باوەشێن کەرمن، 40 50 چێژ لێنەرمن. لەو خەڵکە سێ یا چواری لەگەڵما دەکەن یاری، پەڕ و شەترنج و تەختە. دەردی بێکاری سەختە بە چی وەختم ڕابوێرم یاری لە مێژە فێرم شەش حەوتێک قسە خۆشن جەفەنگم پێ دەفرۆشن دوو سێ کەسیان شاعیرن زۆر خۆوێژی ماهیرن بە درۆی قەڵەو و پتەو پێم هەڵدەڵێن ڕۆژ و شەو هێندەم پێ هەڵگوتراوە خۆم لە خۆم لێ گۆڕاوە چەند کەسێک سەگەوانن زۆر باشی لێ دەزانن تاژیەکانم زۆر باش لە نان خواردن وەک ئاشن چنگ درێژ ناو دەست بڵاو هەتا بڵێن خێران لە ڕاو. هەڵۆ هەژۆ جاری کوشت کەروێشێکی خوارد لە پشت ڕێوی ڕاو کرد لە کێوی. بەخوا فێڵبازە ڕێوی. ئەوی لەو ژوورەتان دین هەموویان ڕۆژنامەچین نووسین بە پووڵ دەفرۆشن عەیب و عارمان دەپۆشن هەرچی بیکەم زۆر و کەم بنووم بخۆم دەبەر کەم چی بێتامە ببێژم یاخۆ بشکێ دەستنوێژم چۆن ڕێک و پێک و جوانە بۆم دەنووسن ئەمانە دنیای بەبێ ڕۆژنامە ژیانیشی حەرامە. مەیتەریش ئەو 40 کەسەن ئەسپم هەن هەمووی ڕەسەن زگتێ و دەم دەستاڕن لە پەستا جۆ دەهاڕن لە گرێوە ئەسپا تاقن درێژن لەسەر لاقن هەر ئەسپێ پێشیان کەوێ زەوتی دەکەم هەر لەوێ ئەمەش خواجەی حەڕەمە تا چاکەی بڵێم کەمە ئاگای لە ژن و ماڵ دەبێ تووشی سەد ئۆباڵ دەبێ چەند لاوێکی بەدەستە پشتی خۆتیان پێ بەستە ئەو سەر بێتوکەو دیوە. بنان گوێی دەرپەڕیوە، زگ زەلامە و ملەستوور، چەنە کورت و لووت شەیپوور، زۆر وشیار و بەهەستە، دەن و سەری بەدەستە. ڕەئیسی باجگرانە، ئەرکیان زۆر لەسەر شانە. چی ئێوە دەیدەن بەمە، هەرچەند بڕێکیش کەمە، دەنووسرێ هەر لە ڕێوە. چۆن خوا هەڵدەگرێ ئێوە باوەڕیتان بە من بێ، بێڵم هیچتان لێ ون بێ. ئەم پیرەش سەربزیشکە، مەیدوێنن کەللە وشکە. لە هەندەران هێنامان، دەستی منتان بە دامان. زۆر لە لای ڕامەوەستن، گەلێک شتی بە دەستن. ئەو تاقمەش موسیقارن، هەڵبژێراوی شارن، بلوێرژەن و قامبێژن، ئیشاڵڵا ڕۆژی جێژن، کە زۆر بێنن جێژنانە، زۆر گوێ دەگرن لەمانە. ئەو ئاغایەش ڕەئیسە یانی سەرەک پۆلیسە. ئێوە خۆتان دەزانن زۆر کەس زۆر بێ ویژدانن. زیندوون لە موڵکماندا، لەو دەشتی دوور و پاندا، لە ژێر ئاسمانمان دەژین، جارێک ناڵێن ئێمە چین. هەڵدەمژن هەوای ئێمە، ناڕەقسن بە نای ئێمە. پیتاک نادەن بە جوانی، منیش بە باشم زانی، جەندرمە و کوتەکمان بێ، پیاوی خاوەن چەکمان بێ، تا کێ زوو زوو باج ناهێنن، تۆزێکیان تێسرەوێنن. ئەم کابرا سمێڵ فشەی، زلەی بنرکە و مشەی، مل چرچەی شەپکە لە سەر، لە ژێر دەستی دان نووسەر، کاکی سەرۆک تەشریفە، زۆر پیاوێکی زەریفە. هەر کەس بێتە کۆشکەوە، یان دەرچێ لە دەرکەوە، دەیان نووسن لە دەفتەر. جا ئێواران سەر لە بەر هاتوچۆکەر دەبژێرن، ڕاستی گەلێک بەخێرن. جێ ڕاخەر و جێ هەڵگر، شێشکچی جووچک و مامر، چەند حەمامچی و کارەکەر، چەند دەرکەوان و نۆکەر، هێندە دەست و پێوەندن، خۆشیان نازانن چەندن. دیمۆکراتی ئاوایە. ئەوی پێتانم فەرموو، هەڵم بژارد ماست و موو، تەنیا هی منن. ئیوانیش، یانی ڕەفیقەکانیش، چازان و شێخ محێدین، وابزانم زۆر پتر نین. کوێخاتان کەم نییە. دەمەوێ تێگەیبن باش. چمان نەخواستوە بەلاش. ئەمانە گشت نان دەخۆن، کارتان بۆ دەکەن، جا چۆن لە ئێمەو دێتە بەرچاو گۆشت و ڕۆن و نان و ئاو؟ ئێمەش زەحمەتمان کێشا، شان و پیلمان زۆر ئێشا، مێشک و بیرمان ماندوو کرد، کۆشکێکمان لە نەبوو کرد. ناوبانگی کۆشکی ئێوە گەیوەتە کوێ لە کوێوە؟ خوا ئێمەی بۆ گەیاندن، دنیامان پێ ناساندن. دەتوانن خۆ هەڵکێشن، لە کۆشکا زۆر لە پێشن. هیچ کەس شتی وای نییە، کەس هێندە کوێخای نییە. قەدر گرتن. ئەمڕۆش کەوا میوانن نامەوێ وای بزانن من ئێوەم لە بیر نییە. نەقڵی مار و سیر نییە. هەرچی لێتان سێنراوە خۆ تەواوی نەخوراوە. ئەو مەڕانەی هێناتان بە دیاری بۆ براتان گۆشتیان خورا لە چێشتا، سەریان هەر ماوە هێشتا. دادەی نۆکە ڕاپەڕن، بێنن چی سەرە مەڕن، ڕاکەن زووکەن بزانم ئێوەش ئەی براکانم، هەر کەس سەرێ وەرگرێ بێ زەحمەت پستە دەرێ. بەگ کردنی وڕ و کاس، هێندەی هەڵڕشت قسە و باس. خەڵکی شار بە لارەلار، دڵ بریندار و هەژار، سەر بە دەست، بە پرتە پرت بەرەو دەرکە ڕێی داگرت. دەیانویست بچنەوە ماڵ. لە پڕ کوڕێکی منداڵ بانگی کرد خەڵکە مەڕۆن، دەچنەوە ماڵ چی دەخۆن؟ ئەم سەرانە کوڵاون، مێشکەکانیان نەماون. قوڵی بەگ لە پەنجەرێ سەری هێنایە دەرێ، کوتی ڕۆڵە مەوەستن، بۆ مێشک چ دەربەستن؟ مێشک بۆ ئێوە چییە، چ بەهرەی پێوە نییە؟ یەکێکی تر نەڕاندی ئەدی کوانێ زمانی؟ گوتی گیانی شیرینم زماندارت نەبینم چ کارێکتان بە زمانە مەپرسن لەم نەزمانە خوا نەکا زمانوو بێ بۆ ئێمە زیانوو بێ. یەکێ هەرای کرد بە قاو کێ دیویە سەری بێ چاو؟ قوڵی بەگ تووڕە بوو لێی گوتی چاوزیت کوڕی کێی؟ چاوتان بۆ چییە چاوم لە داخان هەڵمساوم چاو بۆ دین داندراوە نابینن چوو لە چاوە. دیسان گەلی ژیان تاڵ بزووتنەوە بەرەو ماڵ ڕازی بە سەری کوڵاو بێ مێشک و زمان و چاو بەڵام لاوێک نێرە کوڕ گوڕاندی بە هێز و گوڕ من ئەم سەرەم بۆ چییە هەرگیز کارم پێی نییە سەر لە دەستا خۆی بادا گرتی و بە کۆشکی دادا. ڕەهۆڵ. عالەم بە جارێک تاسان، کەوا بە سووک و هاسان کۆشک کون بوو بەو سەرە، لەرزی دەرک و پەنجەرە، جێی ئەم سەرە چکۆڵە زلە دەڵێی ڕەهۆڵە، دیارە تیتاڵ و هۆ بوو، قسەی مەلا درۆ بوو، سەر کۆشک دەڕووخێنێ، هەر کەس سەری خۆی بێنێ. سەرباران. هەرچی سەریان لە دەستا هەمووی بەڕێز ڕاوەستا، بانگی کرد یەکێکی پیر، پیری دنیا دیدە و ژیر، یاڵڵا کوڕگەل خۆ بادەن، سەرتان بە کۆشک دادەن. یەکجێ لە لایەن یاران، کۆشک کرا سەرباران، کۆشکی زل کردی خرمە، لە دوور دەبیسا گرمە، هەرچی تێدا بوو مردن، چەوتی بەو دەردەی بردن، هەر هێندەی یەک کف لە کوون، دەتگوت تەمبەڵ هەر نەشبوون، کۆشک نەیما ئاسەوار، بێجگە نەحلەت لە زۆردار. بەزمە. مناڵ و پیر و جحێڵ دەستیان دا پێمەڕە و پێڵ بێڵ پاکیان کردەوە تەواو بلوور و شووشەی شکاو لە جێ کۆشکا گرتیان دەست لاوی قۆز کیژی چاومەز ڕۆینە و چۆپی و شێخانی دەیانگوت بە گۆرانی بە زۆر بستێنی مەڕێ کەللە سەرت دێتە ڕێ. پاش بەزم و شیرنی خواردن کەوتنەوە هەڵبژاردن. کێ جاران کارڕێکخەر بوون، کێ زۆرتر بەهرەدەر بوون، هەڵبژێران دووبارە پێ ڕابگەن بەو شارە. دیسان وەک جاری جاران دەستیان دایەوە کاران، هەرەوەزی ژیایەوە، بژی و زۆر کرایەوە. بەختەوەری و ژینی خۆش خەمی کردن فەرامۆش. هەر ئەقڵەی لە خەسارێک. تێگەیبوون لەو مەودایە هۆی چی بوو ئەو بەڵایە؟ زانیان کە خوێندن نەبوو بەو دەردەی بردن کە بوو. دەرسیان وەرگرت دەرسێ باش قەراریان دا لەمەو پاش هێن دروست کەن مەدرەسە تا خۆیان دەڵێن بەسە. چ کچ بێ و چ کوڕ مناڵ تا دەگاتە 14 ساڵ مەیلی بێنێ و نەهێنێ بە زۆر دەبوو بخوێنێ. هەر مناڵێ وریا بێ با خوێندنی باڵا بێ. زۆر بن خوێندنگای بڵند ڕیشەی ژیان بکەن توند. گەر خوێندەوار بێ کۆمەڵ ناخوا فرێوی تەمبەڵ. وەسیەت. تا ئێستاش کۆنە پیاوان وەسیەت دەکەن بۆ لاوان دەغیل نەکەن بە هیچ جور دروست کەن کۆشکی بلور بەڵام دنیا بو ڕۆژگار توشی کردن بە ناچار پێشتان وابو لا ناچێ بە هیچ قوڵنگ و پاچێ سێ چوار سەری باوێنێ خاترجەم دەیڕوخێنێ. لە هەر باغێ چوومێ چڵێکم ڕنی لە خەرمانی هەر کەس گوڵێکم چنی. ئەم شیعرانە کە لەمەو دوا دێن چەند تەرجەمەیەکە لە ئەدەبیاتی بێگانە کە بەشی زۆریانم لە عەرەبی و فارسیەوە وەرگرتووە و لە هێندێکا دەستکاریم کردووە. هەروەها چەند فەڵکلۆرێکی ناو کوردەواری خۆشمانم لە پەخشانەوە کردۆتە هەڵبەست بۆ ئەوە مناڵانی کورد ڕۆژێک لە ڕۆژان لە فێرگەکاندا بیخوێنن و بەهرەی لێ وەرگرن. ئەگەر جاروبارە گاڵتە و گەپێکی تێدایە بۆ زاخاوی مێشکە و داوای لێبوردن دەکەم. کەر و گا. شەوێ گا وتی بە کەر وەرە بمکە چارەسەر. بێ وچان بێ سانەوەم پەیتا لە چروسانەوەم. هەر وەرد و شێو بڕینە جەرگی زەمین دڕینە. سێگاسنە و چاندنە ئەمجا دەبمە گای بنە. خۆ لەبەر تۆزی گێرە چاوم پروش و کوێرە. کەر وتی خۆ نەخۆشکە، خۆت کروشمە و پەرۆشکە. ئەگەر خێو هاتە گەوەڕ، دەمت مەبە بۆ لەوەڕ. خێو دیتی گا ناسازە، نا لەوەڕێ و لاوازە، تێگەیی فیچی کەرە، بۆ تەمبەڵی ڕێبەرە. کەری کێشایە بەر نیر، با ماندوو بێ کەری پیر. تا ئێوارە بە تێڵا، زەوی ڕقیان پێ کێڵا. هاتەوە شل و شەکەت ها ئێستا ببێ سەکەت گا پرسی چۆنی کاکە وتی دڵم خەمناکە ئەمڕۆ ئاغا دەیفەرموو ئەگەر گا هەر نەخۆش بوو ناچارم سەری ببڕم گاجووتی دیکە بکڕم گا ڕاپەڕی زۆر لە گوڕ ماشتی قەسەڵی ئاخوڕ پرزە و گزرە و گا گشتی کلکی نایە سەر پشتی چاپک لە ڕەوت و بازا ساختر لە گوێزی ئازا. گایان دەردەکردە چۆڵ ورتەی بوو کەر لەسەر مۆڵ لەو هەڵە وەڕیم گەڕێم دەژنوم و دەشلەوەڕێم گا دەیگوت لە هێڵی شێو چەند بەنرخە وتەی خێو ژیان بۆ کار کردنە تەمبەڵ بەشی مردنە. کەری کوڵ کەرێکی بێ کلک و کوڵ زۆر پەژارەی کەوتە دڵ ڕووی نەبوو لە هیچ دەران پستە ناو کۆڕی کەران. کەری دێز و کەری شین قاقا پێی پێدەکەنین. گرتی ڕێگای دەشت و چۆڵ، بە زەڕەزەڕ، بە سمکۆڵ، هەرگیز نەدەلەوەڕا، هەر بۆ کلکێک دەگەڕا. ڕێگای کەوتە بەر پاڵێک، کەوتبووە سەر خەیاڵێک، دەیگوت بەڵکوو لەو ناوە شەتڵە کلک چەقاوە. دەیڕوانی و بۆنی دەکرد، هەر بیری کلکی دەبرد. خاوەن زەوی پێی زانی دەست بە تێڵای گاوانی کەری کوتا خوری شۆر، لە خوێن سوور بوو ملی بۆر، سەر بەرەژێر لێی خوڕی، دوو گوێی لە بندا بڕی. کەری بێچارەی زەبوون کلک نەبوو، گوێشی چوو. زەنگی مشکان. کۆوە بوون مشکی ماڵان، لە نەنک و مام و خاڵان، کلک باریک و چاوزیت، لمبۆز درێژ و گوێ قیت، بیریان گەڕ و گزی بوو، زەنگوڵێکیان دزی بوو. گوتیان بێ هەست و چرپە دەیخەینە کلکی گورپە. هەر کاتێ دەرچێ بۆ ڕاو، زەنگوڵە دەیکا بە قاو. بە خۆشاردنەوە فێرین، گورجێ خۆمان وەشێرین. لەبەر ئەو دەنگە زەنگە مام گورپە کاری لەنگە، ناتوانێ مشکێ بگرێ، بۆ خۆی لە برسان دەمرێ. ئیتر دەژین وەک پاشا لە کەندووی نیسک و ماشا. هەڵمە دەبەین وەک شێران بۆ بژیوی جووتێران. هەم بانان دەدڕێنین، کەشکونان دەقرتێنین. ئەگەر نەما پشیلە، مشکان تلیلیلیلە. مشکێ چاویلکە لە چاو، زۆر جیهان دیدە و گەڕاو، سمێڵی سپی و درێژ، وریا و زۆرزان و کەمبێژ، دارگۆچانێ لە دەستا، هەستا لە کۆڕ هەڵوەستا، وتی ئەی برا و خوشکان، پیر و ڕیش سپی مشکان، مێشک و کۆن و ڕزیوە، بۆ ئەو زەنگە و دزیوە؟ ئێستا کێ وا ئازایە خۆ باوێتە بەڵایە، بیخاتە کلکی پسیک؟ ئیتر نە خرتە و نە جیک. مشکان کردیان بڵاوە، زەنگیش لەو ناوە ماوە، کەوتە دەستی منداڵان، گوتیان تاڵان هەی تاڵان، هەر کارێ دەست پێ دەکرێ، بیری دواڕۆژی نەبرێ، وەک زەنگی مشکی لێ دێ، داخوا بەهرەی بۆ کێ بێ؟ کەوەسەلە. سەرداری بۆکان عەزیز، خانی سەربەرز و بەڕیز، دیتی کەوێک دەفرۆشن، کڕیاری زۆر لە جۆشن، پرسی چۆنە ئەو کەوە وا لە دەوری هەوهەوە؟ گوتیان کەوێکی ڕاوە، کەوی بڕی لەو ناوە، کەوە شەلەی بەناوبانگ، نرخی بۆکانە شەشدانگ. هەرگیز بینی تەنگ نابێ، لە قاسپە بێ دەنگ نابێ. وتی نامە بە پەلە، بۆم بکڕن کەوە شەلە. 40 زێڕیان لە سەر بژارد، کەویان بە سەردار سپارد. خان هەڵی پساند سەری، ڕووی کردە دەور و بەری، وتی کێ هاوڕەگەزی، بداتە دەست ناحەزی، پاداشی سەربڕینە، نەک وا بە زێڕ کڕینە. هۆشت بێ کوردی هەژار، گەلت مەدە دەست نەیار. هەویری بە موو. ڕێویەکی پیری بە فێڵ وتی بە یەکی جحێڵ. تاژیەک هەیە ئاشنامە وا بۆم نووسیوە نامە. بیبە و وەڵامی بێنە سەت کەوم لێ پستێنە. جوانە ڕێوی پێکەنی گوتی بەڵێ ئەزبەنی هەویرت بێ موو نییە چەقاڵتەت بێ لوو نییە. کرێی زۆر و کاری کەم من خۆم دەبێ تێی بگەم. تۆ گۆشتکەو نادەی بە من گۆشتم دەدەی بە دوژمن. ڕێوی بە فیشاڵ. سەر لە بەیان تاو هەڵات مام ڕێوی لە کون دەرهات. لە سێبەری خۆی ڕوانی، بە درێژایی و بە پانی خۆی ئازا هاتە بەر چاو. دەستی کرد بە چاوڕاو، گوتی وا بۆ ڕاو ئەڕۆم، هیچ نەبێ شێرێک ئەخۆم. گەلێ کردی مڵومۆ، تا ڕۆژ هاتە نیوەڕۆ، سێبەر گەیە بەر سنگی، هیچی نەکەوتە سنگی. دیتی زۆری برسییە، دەیگوت تەماح باش نییە، هەر مشتێکم دەست کەوێ بەسمە و زگم دەسرەوێ. خەیاڵ جێی نان ناگرێ، شێر بە ڕێوی ناخورێ. ملی درێژ مێژووە. گا و وشتر و بەرانێک تووش بوون لە ڕێ بە نانێک. لە ناویان بوو بە کێشە بۆ خواردن کێ لە پێشە. پێک هاتن کێ زۆر ژیاوە خوا ئەو نانەی بەو داوە. بەران گوتی من پیرم، لەگەڵ بەرخێک هاوشیرم، خوا ناردی بۆ ئیبراهیم، وا ئەو مرد و من ئەژیم. گاجووی وتی قاوەقاو، لە دەمتایە شیری خاو، من زۆر چەنای لێ نادەم، زەویم کێڵا بۆ ئادەم. وشتر سەری دانەواند بە گازێک نانی ڕفاند، کوتی مێژوو نازانم، ئاواتەخوازی نانم، ئازان مێژوو بخوێنن پاروو لە دەم دەرێنن. داوەڵ. لە داوەڵێکم پرسی بۆچ دەنوێنی مەترسی چوێلەکان هەڵدەفڕێنی چ سوودێک وەگیر دێنی؟ گوتی هەر کەس وەکوو من پەڕۆوپاڵە سەر و بن مێشک و دڵی کڵۆشە ترساندنی پێ خۆشە. دیمەوە ساڵی دوایی لەو چۆڵە بە تەنیایی پشتی بە خەم چەمابوو فیشاڵی لا نەمابوو تیتاڵ بڵاو گێلانە بۆ قەل ببووە هێلانە. ڕادەژا و دەلەراوە ورتەی بوو بە دەم باوە خۆم بەختەوەر دەزانم پەناگای هەژارانم. دەرسی بە چەپۆک. مام گورگ و شێر و ڕێوی ڕاویان دەکرد لە کێوی. سێ کەروێشکیان ڕاو کردن بۆ لانەی شێریان بردن. مام شێر فەرمووی گورگی پیر تۆ لێمان بەش کە نێچیر. گورگ وتی سێ لاشن هەر یەک بۆ یەکمان باشە. شێر تووڕە بوو کەفی چاند چەپۆکی بۆ داوەشاند چەرمی پشت و ناوشانی داتەکاندە سەر ڕانی. ئەمجا ڕووی کردە ڕێوی، وا باشە تۆ باخێوی. گوتی یەک بەر قلیانت، یەک بۆ شیوی شێوانت. یەکیش بۆ سەر دەمی خەو، بێ شێو سەر مەنێوە شەو. وتی ئافەریم ڕێوی، ڕبە و گەز باش دەپێوی، زۆر باشت بەش کردووە. لە کام فێرگەت خوێندووە؟ گوتی شاهم وا نەبووم، پێشوو وا زانا نەبووم، فێربووم بیری ورد و دوور لە لای مەلای کەوڵسوور. سواری مار. بێ هێز ببوو ماری پیر نەیتوانی بچتە نێچیر. سۆمای چاوی نەمابوو باوی ڕاوی نەمابوو. خشی بە وردە لۆقان تا گەیە ئاغای بۆقان. دەستی ئاغای ڕامووسی دای بەستە زمان لووسی. ئاغای گران و گەورە کێ وەک تۆ سایەت چەورە؟ بۆقی وەک تۆم نەدیوە جیهان بێ تۆ هەتیوە. ئەزگۆری گەرچی مارم هەر بێ فەڕی بوو کارم. بەڵام لەمڕۆ بەولاوە گەزندەییم نەماوە، ڕاوی جانەوەر ناکەم، بە دڵ بە نیازی چاکەم. داڵدەم بدە لە لای خۆت، بمخە ژێر پاک و خاک و پای خۆت. بیکە سندووقی سەرت، بمکە بە بارە بەرت. سوارم بە بۆ سەفەرێ، با گوناحم هەڵوەرێ. بۆقاغا بەو هەڵدانە، هەڵمسا وەک هەمبانە. بۆقەتی لە بیر نەما، لە دڵیا گەڕا سەما. وتی ئافەریم زانای، جێم لە لای خۆم بۆ دانای. تۆ ماری خانەدانی، دام و دەستوور دەزانی. چیت نیازە با وا بێ، ئاغاش با دڵاوا بێ. تۆ بێیتە بەر ئاوزەنگیم، ببی بە ئەسپی جەنگیم، ئەبێ هێزت تیا بێ، ئەمەش بێ بژیو نابێ. مووچەت دوو بۆقی قەڵەو، یەکت بۆ ڕۆژ و یەک شەو. مار بوو بە ئەسپی ئاغا، بۆ گەشت و گەڕ لە باغا. ڕووی لە هەر شوێنێ دەکرد، بۆق کڕنووشیان بۆ دەبرد. بە قیڕ و هۆڕ لە پێشا، هوڕایان بۆ ئەکێشا. بۆقاغا سواری مارە، چینی بۆق باری بارە. بۆ مار هەڵکەوتبوو هەل، ژینی خۆش تێر و تەسەل. لە سەر دوو بۆقەی مزی، لەولا و لەولا ژێی دزی. هێدی هێدی لێی خوڕی، تا قڕەی لە بۆق بڕی. ئەوسا گوتی، ئاغای خۆم، کەست نەما تۆ ئەخۆم. جیقە و فیقەی پێ ناوێ، ژیان لە دڵ دەراوێ. بۆقاغا تا پێی زانی، مار کەوتبووە قووتدانی. لە مردنا بێچارە دەیقڕاند، مار هەر مارە. کەری بێگار. کابرایەکی زۆر ترساو، پشوو سوار، ڕەنگ بزڕکاو، بە غار ڕووی کردە ماڵێک. خۆی کوتا بن هەرزاڵێک. هاوار پەنام هێناوە، زۆر پیسم لێ قەوماوە. بە کەس مەڵێن وام لێرە. خاوەن ماڵ پرسی، خێرە؟ گوتی، دارۆغەی خونکار کەران دەگرن بە پێشار. من ئەگەرچی پیاویشم، زانا و خاوەن ناویشم، بەڵام لە لای ئاغامان نە ڕامانە و نە ئامان. هیچی لە بەر چاو نییە، فەرقی کەر و پیاو نییە. دوور نییە دارۆغەی شار پشتم بخاتە بەر بار. زانا لە لای لاساران دەبنە کەری بێگار. پەشیمانی پینەیە. ڕان کەشڕێکم هەبوو. لا بزگوڕێکم هەبوو. کوڵکەی بزنەشینە بوو. پڕی پەڵە و پینە بوو. هەموو ڕەنجی تیا بوو کەمتر شینایی مابوو. نێفەک تەنگ و دەلینگ فش. هەر دەجووڵام جڕ و خش. قۆشێک لەو، دراوێ لەم. سەریەکم نا زۆر و کەم ڕانکێشی تازەم کڕی. بۆ خۆم ئەندازەم بڕی. زۆر تەرز و ڕێک و لەبار نیوەی چوو ناوی هەژار. بە نیازی چۆغە و کەوا شەوێک نوستم لە خەوا ڕانکی گۆرین هاتە لام. پاشی شەو باش و سەلام وەک قەرەچ و سازندە ملینا لە گازندە. چاکەر لە چاوا نەبوو، کەی کاری پیاوا نەبوو، چەند ساڵێک هەواڵت بووم، یاری ڕۆژی تاڵت بووم، با تۆزێکیش دڕاو بام، با کەمتر لە بەر چاو بام، بە پیرە چارم هەبوو، کەڵکی هەژارم هەبوو، بەڵام خۆت بلەوەز بووی، لە دروونەوەم وەڕەز بووی، چوومە لای بەرگدروو، کونبڕ کرام بە پنوو، بوومەوە ڕانکی لە نوێ، وەستاژن بە من دەنوێ. وەرە بەشکو بم کڕی، پێم خۆشە تۆ بمدڕی، ئیتر ئەوجار وەک پێشان، نابمە مایەی سەرئێشان. وتم ڕانکی ڕەگەز شین، کۆنە هەواڵی پێشین، تۆش وەک هەواڵی مرۆ، دەستم مەبەستە بە درۆ، یارن بە چەوت و لاری، چالاکن لە بێ باری، وەک تۆ شڕ و کونکونن، سەردۆستی بن دوژمنن، کە خۆمیان لێ دەبوێرم، هی تازە هەڵدەبژێرم، دێن دەڵێن پەشیمانین، وەک دیوتە ئێستە وا نین، واتە پینە کراوین، وەک تازە لەبەر چاوین. شڕێ کۆنە هەواڵم، پێت وا نەبێ مناڵم، شڕێ پینە وەردەگرێ، چۆن وەکو ساغ بەردەگرێ؟ چی بە پەڕۆ و پینەیە، ماڵی کەس نەبینێ؟ پنوو کە چووە سەر بووزوو، لە بیر ناچێ شڕ بوو زوو، پینەدار عەیبدارە، ناچار بەرژی هەژارە. کوردستان بەهەشتە. زستان ڕۆیی سەرما نەما، دەرچووین لە ناو مژ و تەما، سەری کوێستان خاڵ بەڵەکە، جێژنی مام ڕێوی و دەڵەکە، قاو و قیژە لەو بڵندە، بە کۆمەڵ دەفڕن باڵندە، بە بێ وچان، بە بێ وەستان، گشتیان دێنەوە کوردستان. پرسیمان لە قوڵینگ و قازان، هۆی لالۆی گەڕیدەی چازان، ئێوە زەوی زۆر گەڕاون، لە زۆر جێگادا زۆر ماون، لە هەوار و شار و دێیان، کوێ خۆشترە لە گشت جێیان؟ پێیان گوتین کەسی خاڵان، شەکەت بووین لە لاق و باڵان، جیهانمان گشت پشکنیوە، وەک کوردستانمان نەدیوە، جێ نین خۆشتر لە نیشتمان، کوردستانە بەهەشتمان. دەمی نایگاتێ. هێشووی ترێ بە دارەوە، ڕێوی دەیدی لە خوارەوە، دەیزانی دەمی نایگاتێ، ئارەزوو ترێی ناداتێ، پێ هەڵچوونیش بۆی ناکرێ، دەیگوت زۆر ترشە ناخورێ. هەر تیرەیەکن. گۆڕ هەڵکەن و کفن فرۆش، لە مەیخانە هەرتک سەرخۆش. دەیانگوت بە دەم پێکەنین، بەیانیش گۆڕ هەڵدەکەنین، جاویش بۆ کفن دائەدڕین، مەزە و بادەی تریش دەکڕین. ژنی خاوەنی مەیخانە دەیگوت چەند باشن ئەمانە، یاخوا بازاڕیان گەرم بێ، گۆڕستان هەر پڕ تەرم بێ، میوانی وام زۆر بێتە لا، کوڕیژگەم دەکەم بە مەلا. هەر یەکن کا و چەت و کڵۆش، بێ جیاوازین بۆ خاوەن هۆش. درۆ بە درۆ. ئاغا دەتگوت کۆڵەوەژە، خوار و ڕەش و بە گرێ و تەژە. دەستی ڕژد و نان نەدەر بوو، میوان بۆ ئەو دەردی سەر بوو. باتووی کەر و باینجانی لە نەزانی یەک دەزانی. شاعیر شیعری بۆ دانابوو، بەرەو ئاوەژووی ڕانابوو. مانگ لە جوانیت شەرمەزارە، نانخۆرت هەزار هەژارە. بەژن و باڵات سەوڵی تازە، چاوت چاوی سەقر و بازە. کەس لێتان وریاتر نییە، زیرەک و زاناتر نییە. ئاغا زۆر لێی خۆش هات ئەمە، کەوتە بەزم و گەپ و گەمە، وتی فەرموودەت دڵگیرە، دەمخۆشانەت هەزار لیرە. شاعیر هەر ما و پارە نەبوو، هاوار نەبێت چارە نەبوو. ئاغا لیرەکان پێم ناگەن. فەرمووی پێم سەیرە تێم ناگەن. تۆ دڵخۆشت کردم بە درۆ، منیش لەو ماڵە دام بە تۆ. درۆمان بە زۆران داوە، دراو بێ ناوە لەو ناوە. نرخی درۆ هەر درۆیە، وەرامی گڵمت کڵۆیە. بەلاف پێک نایە. پووشێ کەوتە سەر میزی کەر، مێشوولەیەکی پەڕیە سەر. دەیوزاند گەمیوان خۆمم، مەلەوانی هەزار گۆمم. لە دەریای بێ بن دەگەڕێم، ناترسم گەر داو بێتە ڕێم. کوا ماجەڵان و دێجامە، کێ ئازایە بێ بەلامە. کریستۆڤەر شاگردم بوو، گەمیەکەشی دەستکردم بوو. خۆی هەڵکێشا لە بەر خۆوە، تا میزەکەر وشک بۆوە. لە توونیان دەگەڕا بێ ئاو، بڵاوەی کرد خەیاڵی خەو. وێرانەیە یان ماڵە؟ پارسەکێک خۆی کوتایە هەیوانێک. گوتی برسیم لە ڕێی خودا نانێک. خاوەنی ماڵ گوتی بڕۆ نیمە. گوتی سا چۆڕە ئاوێ تو نیمە. گوتی ئاومان نەماوە لاچۆ بڕۆ. گوتی بۆ پینە بزگوڕێک لە پەڕۆ. گوتی نیمە. گوتی کوتێک بەن و داو. گوتی بەس بای بدە خەیاڵی خاو. گوتی وام زانی ماڵە ئێرانە. لێم گەڕێ با بڕیمە وێرانە. من لەلام وابوو خاوەنی ماڵی. تۆش لە وێرانە زگ دەکەی خاڵی. تورێ هەڵ بگرە داینێ ئەم پۆزە وەرە یەک را بچینە دەریۆزە. هەڵە لە چیدایە؟ یەکێ لای قازیەک شکایەتی کرد بۆ سمێڵ چەوری کوپەڕۆنی برد. کوپە تا مل لە مشکی ئاخنراو چنگەڕۆنێک لە لای سەرو بەرچاو. نیازی پێک هات و نامەیان دایە قازی لایە و کەسی دەروەست نایە. کوپە ڕۆن دەرکەوت فڕ و فێڵە. سەرەوەی ڕۆنی ڕوون و بن لێڵە. ڕای سپارد نامەکەی هەڵەی تێدا بێنێ پاکی دەکەم پەڵەی تێدا. وتی عەرزی کەن ئەم هەڵە و پەڵەیە نە لە لای ئێمەیە لە کوو پەڵەیە. هەر ژییەکی بە چەوری دەست بڕ بێ چاکە ورگی لە خۆڵەمێش پڕ بێ. سەرچاوە سوێرە. میری کۆر دیتی جل شڕێ دژوێن میری گرتۆتە بەر بە تووک و جوێن. خوایە دەور و دوکانی وەرگێڕی چی لە دەس نایە میری وا خوێڕی. کوڕی دارۆغەیەکی لێی داوم خوا هەڵی نەگری زۆری لێکراوم. پرسی جا مووچەخۆر بە میری چی؟ دۆ تراوە و ترش بە شیری چی؟ لە وەرام ئەو هەژارە دڵ ژیرە وتی زنجیرەیە و لە یەک گیرە، دەست و پێ جۆیە، میرە سەرچاوە، تامی ئاو هەر یەکە لە هەر لاوە. ئاوی کانی کە شیرن و خۆشە، گەر لە ناو جۆشە خۆشە، بینۆشە. ئاوی جۆ تاڵ و بۆگەن و سوێرە، دیارە سەرچاوە پیس و بێ خێرە. میر تکاندی لە چاوی ئاوی سوێر، مەرجە فەرمووی نەمێنێ میری کوێر. هاواری لە سەرە. کاروانێک شەوێک لە چۆڵێکا، بنەیان خست لە شیو و دۆڵێکا. شەکەتی ڕێگە بوون، دەبوو بخەون، ترسی زۆریش بوو بەر دزی بکەون. بوو لەگەڵیان یەکێکی پیری هەژار، گوتی هەر چار وێدار و خاوەن بار، یەکی زێڕێک بدا بە من بخەوێ، پاسەوانتان دەبم تەواوی شەوێ. دز کە هات دەیکەمە هەرا و هاوار، مەرجی من هەر هەرا و لە ئێوەش کار. نیوە شەو دز گەیشت و ماڵی برد، تاو هەڵات مامە پیرە بانگی کرد، ماڵ وێران بێ ماڵ نەما ڕابن، چۆن دەزانن ئەوەن لە خەودا بن؟ کە دەبینن هەچی بوو دزراوە، پیرەیان گرت بڵێ چ قەوماوە؟ وتی هیچ نەبووە، نیوە شەو سێ دز زڕتەبۆز و سمێڵ خش و چاوبز، یەک جوان یەک نێوان یەکێکی پیر، دەست بە ڕمب و کەوان بە تیر و شیر، گەینە سەر سەرم و گرتیان مشتم، گەر نقەم لێ دەهات دەیانکوشتم. ماڵەکەم دانێ خۆم بکەم ڕزگار، وا قەرزداری ئێوەشم هاوار. شەو لە ترسان کە نەمبوو هاوارێک، فەرموو ئێستا هەزار لە جێی جارێک. قوولە قووڵی لە پاش گورگ ئەمەیە. پەژیوانی دەمی مەرگ گەمەیە. دزی جادوو. خاوەنی ماڵ وتی بە کەیبانوو هەست ئەکەم وا دزە و لە بان خانوو. وەرە با ڕێک بخەین تەڵە و داوێک بەشکو مام دز بخەینە گەرداوێک. ژن بە دەنگی بەرز کە دز ئەژنەوت پرسی ئەم گەنج و زێڕە چۆن دەست کەوت؟ وتی نازانی من دزی جادووم؟ بۆ دزی مانگەشەو نەبا نەئەچووم. دوای ئەوەی ناوی شەولمم هێنا، باوەشی خۆم لە تیشکە وەردێنا، بەو ترێفە ئەچوومە ژێر بۆ ژوور، گورجێ دەمئاخنی چ تێر و چ توور. دوو هەلی شەولمم ئەگوت لەو سەر تیشکی مانگ سەری ئەخستمەوە بۆ دەر. دزە لای وابوو خێوی ماڵ خەوتن، کەوتە ئامادەبوون لە ڕێی کەوتن. شەولمی گوت لە تیشکی مانگ کاڵا، پشتی کێشا بە تەختی ناو ماڵا. دوانی تێڵا بە دەست لە ڕاست و لە چەپ، کوێن دەرێ دێشێ دەیکوتن تەپە تەپ. دزی بێ لووزە خوێن وە بان دەمەوە، خەونی خۆشی ئەدین بە شەولمەوە. کار و زانین نەبێ لە ئارادا، سەد نزا و جادوو بەهرەیەک نادا. باوک، دوێنێ گوێم لێ بوو ئەحمەقێ ئەیگوت باوەگەورەم وەزیری خان بووگە. گەرچی پێم وابوو زۆر درۆی فەرموو، با فەرز کەین درێژ و پان بووگە. هیچ کەست دیوە گوو بنێتە دەمی بێژێ ڕۆژێ ئەمی چەنان بووگە؟ لە مەرد ئەگەڕێ. فەیلەسوفێ هەبوو لە یۆنانا ڕۆژ چرای هەڵدەگرت بە کۆڵانا. دەگەڕا درز و قوژبنی ئەرزی وەک یەکێک ون بکا بە شەو دەرزی. تازەلاوێک بە گاڵتە پرسی لێی، مامە بە چرا و بە ڕۆژ لە چی دەگەڕێی؟ گوتی، ڕۆڵەم، بە خۆم و بە چراکەم دەگەڕێم بەشکوو مەردێ پەیدا کەم. ژن و سەماوەر. ژنێکی کۆر لە گوندی لۆلان بوو، دوورە دیدە و هەتا بڵێی جوان بوو. سۆفیەکی شێخ ڕەشیدی لۆلانی ڕۆژێ لای شێخ بە دەرفەتی زانی، وتی گەر من لە خۆمی مارە بکەم، سوێند ئەخۆم دەردی چاوی چارە بکەم. سیسە سۆفی ژنەی لە باری برد، نە بژیشکێکی دی و نە چاری کرد. شێخ گوتی سوێندی سۆفی بە درۆ بوو. گوتی سووچی سەماوەری تۆ بوو. ئاگری کۆر ببوو نەخوست و نەهەست. چاپەزت هاتە پێش و شیشی بە دەست. لینجی ڕاکرد و خۆشی ڕاکێشا لە کونی خوارەوەی پیا کێشا. چاوەکانی گەشاوە هاتەوە دەنگ، ڕۆژوەڕەش بوونەوە بە سوورە پەرەنگ. من گوتم ژن سەماوەرە و کوێرە. چاپەزی پێ دەوێ و بە شیش فێرە. هێند خەریک بووم تیا چەما شیشم وەختە کوێرایی دایە چاویشم.